بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بەڕێزان و خۆشەویستانم ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین ژیان بەسەر ئەبەین لە خزمەت کتێبی الذریعە الی مکارم الشریعە ژیان بەسەر ئەبەین ئەم کتێبە نایابە لە پێنج فەصل پێک هاتووە لە فەصلی سێهەمن ئێمە فەصلی سێهەم باسی ئەوە ئەکا کە فيما يتعلق بالقوة الشهوية ئەو بەشەی کە پێویست پەیوەستە بە قووەتی شەهەوانی ئینسانەوە قوەی شەهوانی ئینسان فەرمووی ئەنواعی لەذات تەفاسیلەتەکانی هەمووی لەم بابە باسەکە ڕاغبی ئەسفەهانی فەرمووی دە جۆر لەزەت هەیە کە ئینسان وەری ئەگرێ لە ژیانە لە خواردن لە خواردنەوە لە موناکەحە و زەواج لە پۆشین لە بۆنکردن لە بیستن لە بینین لە سەرکەوتن و مەڕکەبەکان لە ئەسپێکەوە لە وڵاخێکەوە ئینسان بیگرێ هەتا سەیارەیەک لە خادم ئەوانەی کە لەبەردەستیان خزمەتی ئەکەن لە هاوەڵ و دۆستەکانی لە ئەنواع جۆری ئالات کە بەکاری ئەهێنێ لە ژیانیا هاوێنێ ئەوانە هەمووی ئەبێتە مەلەذاتی ئینسان و جێگەی چێژ وەرگرتن لە لای ئینسان. دەرسی پێشوو زۆر بە درێژی باسی مەسەلەی تەعاممان کرد لە ئینسانە ئەکل و شوڕب و ئەمانە لە ئینسانە چۆنە یاساکەی چۆنە تەفسیلاتەکەی هەموومان بە درێژی باس کرد. لە دەرسی ئەمڕۆیا باسی مەنکەح ئەکات، مەسئەلەی زەواج لە ئینسانا و گرنگیەکەی و چۆن و چۆن خوای گەورە ئەم تەبعەن ئەم قوەتانە کە خوای گەورە دایەتی بە ئینسان هەر هەموویان ڕێگە چارەیەکیشی دۆزیوەتەوە بۆی کە ئەم ئینسانە چۆن مامەڵەی لەگەڵاکە تەندروستەکەی چۆنە و ناتەندروستەکەی چۆنە چونکە ئەم پیاوە پیاوێکی زۆر گەورەیە عاریفێکی زۆر گەورەیە بە ئینسان ئینسان ناسێکی زۆر گەورەیە مرۆڤ ناسێکی زۆر گەورەیە بۆیە ئەم لایەنانە بە وردی باس ئەکا ئەفەرمێ پێشتر باسی ئەومان کردوە کە نیکاح زەروریە بۆ ئینسان بەهۆی نیکاحەوە نەسلی ئینسانیەت ئەپارێزرێ ئەگەر نا مەسئلەی نیکاح نەبێ نەسلی ئینسانیەت ئەفەوتێ هەر چۆن خواردن زەڕور بوو بەدەنی ئینسانی ئەپاراز لە مردن نیکاحیش ئینسانیەت هەر هەمووی ئەپارێزێ لە مەسئلەی تیاچوون و نەمان بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە فەرموودەیەکا ئەفەرمێ تناکحوا تکاثروا نیکاح کەن موناکەحە کەن ئەو کاتە مناڵتان زۆر ئەبێ ئینسانیەت زۆر ئەبێ فإنی مکاثر بکم الامم یوم القیامە من لەناو ئوممەتەکانی ترا لە ڕۆژی قیامەتا لە بەینی هەموویانا شانازی ئەکەم بە زۆری ئوممەتەکەی خۆمەوە کەوابوو ئەمە دەلاقەیەکە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆ ئێمە ئەکاتەوە تا ئێمە بزانین چۆن مامەڵە لەسەر لەگەڵ مەسەلەی نیکاحا بکەین کەوابوو ئەهدافی نیکاحی بۆ دیاری کردین ئایا ئەهدافی نیکاح تەنها بریتیە لە چێژ وەرگرتنێک و بەس یا بریتیە لە بەقای نەسلی ئینسانیەت و مانەوەی نەسلی ئینسانیەت ئەفەرمێ لە فەرمایشتێکا خير نسائكم الودود الولود باشترین ئافرەتەکان کامەن ئەوانەی هەم خۆشەویستی زۆر بۆ هاوسەرەکانیان دەرئەبڕن وە هەروەها وەلودیشن کە زۆر زۆر مناڵیان ئەبێت تەبعەن مەسئەلەی وەلود و وەدودیش هەردووکیان سیغەی موبالغەیە لە عەرەبیە فەعولە هەردووک ئەم دوو بابەتە بۆ ئەوەیە کە واتە زۆر خۆشەویست سەواون ئافرەتەکە خۆی خۆشەویستە یا خۆشەویستی دەرەبڕێ بۆ بەرامبەرەکەی و وەلودیش سیفەتێکی ئافرەتەکەیە کە ئەولادی زۆر ئەبێت. فەرمایشتێکمان هەیە فەرمایشتەکە ضعیفە ئەفەرموێ گەر ئافرەتێکی جوان مناڵی نەبوو ئافرەتێکە ڕەشیش بوو سەودا و وەلودون ئافرەتێک کە ڕەش بوو و وەلود بوو ئەوە باشترە لە ئافرەتێکی حەسنای عەقیم بەڵام عولەما زۆر قسەیان لەسەر ئەو فەرمایشتە کردووە هەندێ بە ضعیف و هەندێ بە مەوضوع ئەوانە لێکیان داوەتەوە ئیعتیبارێکی پێ ناکرێ رب العالمین لە قورئانی پیرۆزە ئەفەرمێ نساؤکم حرث لکم خێزان و هاوسەرەکانتان کێڵگەی ئێوەن واتە هەدەف لە مەسئەلەی زەواج تەنها مەلەذات نییە ئینسان چێژەکانی بکوژێ هەدەف ئەوەیە کە باخێکی جوان بونیاد بنێ ئینسانیەت دروست کا مرۆڤ دروست کا مناڵی ببێ. تەکاثور بەقای ئەم کەسە ببێ لەسەر زەویە. ئینسان بۆچی بەدوای موناکەحە و زەواجا ئەگەڕێ سەواون ئافرەت یان پیاو فەرق ناکا لەو مەسئەلەیە ئەفەرمێ یەکەمینیان جۆرێکە کە سوننەتە و مەشروعە و لە شەرعا باسی کراوە هەدەف تیایە ئەوەیە کە مەحمودە سوپاس کراوە ئەوەی قەسدی ئەم کەسە لە ناو مەسئەلەی زەواجا بریتیە لە چی لە مەسەلەی نەسل و وەچە خستنەوە تەبعەن مەسەلەی نەسل و وەچە خستنەوە ئەگەر ئینسان ئەم هەدەفەی لە پێش چاو بێ یعنی تەسەور کە ئێمە مەسئلەی زەواج ئەگەر دیقەت درابێ ئەمڕۆ شەباب ئەم فکرە لە زهنیان نییە ئەم فکرە ئیسلامیە بەحتە نییە دێ بیر لەوە ئەکاتەوە لە مەسئلەی زەواجە مەسئلەی جنس زیاتر زاڵە لە هەموو مەسائلەکانی تر لە پرۆسەی زەواجە کە ئەمە هەڵەیەکی زۆر گەورەی کوشندەیە بەڵکو مەسئلەی ئەولاد ئەمە بنەماڵەی کێیە، چۆنە، خاڵەکانی ئەم کەسە کێیە، یەعنی کەمێک لە پرۆسەکە پەیوەستە بە ئافرەتەکەوە، بەشەکەی تری هەر هەمووی پرۆسەکە لە بیرە لە ئایندەی مناڵەکانی ئەم کەسە، چۆن ئەم ئافرەتە مناڵەکان پەروەردە ئەکا، ئەم لایەنە زۆر گرنگە، ئەم هەدەفە سەرەکیە کە شەریعەت دایناوە بۆ هەموو ئینسانیەت و بەقای ئینسانیەت، ئینسان دائیمە ئەبێ لە پرۆسەی زەواجا لە زیهنیا بێ فەرمی بە شێوازە مەشروعەکەیەتی یان لە پێناوی ئەوایە کە زەڕەرێک لە لە لاشەیە هەیە چونکە ئەم ئاوەی کە لە ئینسانە هەیە چ لە ئافرەتە چ لە پیاوە ئەگەر بێت و کۆ بێتەوە و دەرنەچێ زەرەر لە لە پیاوەکە یا ئافرەتەکە ئەدا ئەنواع جۆری نەخۆشی مەسەلەن ئەفەرمێ لەمەوە سەرچاوە ئەگرێ کە لە طبی کۆنا زۆر زۆر باس کراوە بە تەفسیل کە خودی دەرچوونی ئەم ئاوە لە ئینسان حەیەویەتێک بە ئینسان ئەدا. ئەفەرمێ هەدەفە مەشروعەکە بریتیە لەمەی کە یان ئەوەتا وەچە ئەخاتەوە یان ئەم ئەزڕارانە لە خۆی لا ئەبا. ئەفەرمێ هەدەفی دووهەم ئەوەیە ان یکون علی غیر الوجه المشروع لەسەر وەجهی مەشروع نیە کاتێ کە ئینسان دەست ئەبا بۆ مەسئەلەی باشە موناکەحە یا ئافرەت و پیاوێ لەیەک نزیک ئەبنەوە ئەفەرمێ ئەویش دوو شێوازە جۆرێکیان ئەوەیە ئەم ئینسانە ئەچێ زینا ئەکا العیاذ باللە لەگەڵ ئافرەتێکە یعنی لە قورئانی پیرۆزا کە باسی مەسەلەی زیناکە زۆر بە توندی یعنی لە دوو شوێنە لە قورئان جارێک لەگەڵ مشریکا باسی ئەکا زانی جارێکی لەگەڵ مشریک و قاتیلە یعنی ئەگەر دیقەت ئەدەی ئەفەرمێ چی الزانی لا ينكح إلا زانية أو مشرك والزانية لا ينكحها إلا زان أو مشرك باشە ئەلێرە دیقەت ئەدەی زینا و شیرک لە پەنای یەکا رب العالمین باسیەکە لەبەر خەتەری زینا لەمەی تریانە ئەفەرمێ والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ئەوانەی کەوا داوا و هاوار لە خوا ناکەن لە غەیری خوا ناکەن ئیلا لە اللە نەبێ جل جلاله شەریکی بۆ قەرار نادەن هیچ کەسێکیش ناکوژن هیچ نەفسێک لەسەر زەویا لا نابەن نایشۆنەوە ئیلا وەکو بە حەقی خۆی نەبێ کە بریتیایە کەسێکی کوشتوەتەوە یا شتێک لەوە کە حاکم بڕیای لەسەر ئەدا ولا یزنون واتە زینای خستە پەنای شیرک و قەتل تەبعەن قەتلی عەمد گوناهەکەی زۆر گەورەیە ئەفەرمێ ئەگەر کەسێ قەتلی عەمدی کرد ومن قتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها سبحان الله لەناو جەهەنەمە هەتا هەتا ئەمێن وغضب الله عليه ولعنه خوا تووڕە ئەبێ لێی لەعنەتی لێ ئەکا دووری ئەخاتەوە لە ڕەحمی خۆی یەک دنیا مەوزوع باشە باس ئەکا لە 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 مەسئەلەی قەتلی عەمدا دەی کەچی زینا ئەخاتە پەنای لەم ئایەتە پیرۆزە زینای لەگەڵ چییە لەگەڵ شەریک بۆ خوا قەراردان و لەگەڵ مەسئەلەی قەتلی نەفسا باس کردووە واتە پلەکەی یا گوناهەکە جورمەکەی لە ئاستی ئەم جورمە گەورانایە یەکێکە لە اکبر الکبائر اعظم الذنوب ئەفەرمێ ئەم بەشە هێشتا لەناو لەناو گوناهەکانە هێشتا ئەهوەنترە لە مەسەلەی لیواط واتە جوتبوونی نێرێک لەگەڵ نێرەکە یا نێر و مێگ لە دواوە مەسەلەن ئەفەرمێ ئەمە ئەم حاڵەتە قورسترە بۆ چکاڵە حەرفیەتەکەشی تیان نییە ئەوەی کە خوای گەورە فەرموویەتی نساؤکم حرث لکم هەدەف لە مەسئەلەی موناکەحەیە چونکە ئینسان زۆر لە مەقامێکی بەرزایە کاتێک حەتا زیناش ئەکا باشە خودی ئەم ئاوە کە هەیە بریتیە لە بەشێک لە نەسلی ئینسانیەت بریتیە لە ئینسان ڕشتنی لە غەیری شوێنی خۆیان جورمەکەی زۆر زۆر گەورەیە لەوەی کە لە شوێنی خۆیان بڕێژرێ بۆیە ئەفەرمێ. ئەفەرمێ ئەم کەسانە ویهلک الحرث والنسل کەسێک کە چۆن باخێک بێنی تێک بەی بەسەر یەکە نەسلی ئینسانیەت تێک بەی بەسەر یەکە ئەوە باسی ئەو کەسێکە کە تووشی لیواط ئەبێ یا هەر حاڵێک لە حاڵەکان کە علەما باسیان کردوە کە ئینسان ئەم ئاوەی خۆی بە خەسارا بدا انکم لتأتون الرجال شهوة من دون النساء بل انتم قوم مسرفون بە ئیسراف باسیان ئەکەن زیادەڕەویتان کردووە لە حەقی خۆی لاتان داوە ئەفەرمێ ئەم ئەم دوو بەشەیە یا ئەوەتا لەسەر شەریعەت و بنیاتی شەریعەت پرۆسەی زەواج بنیات ئەنرێ یا ئەوەتا لەسەر حەرام کەسەکە توش ئەبێ باشە بە زینا یان لەو حەرامە قورستر توش ئەبێ بۆ خاڵی کردنەوەی شەهوەتی خۆی توشی مەسئەلەی لیواط ئەبێ کە ئەفەرمێ کەوابوو پرۆسەکە خودی پرۆسەکە ئایا تەنها مجرەدی دەرچوونی ئاوێکە لە ئینسانە یان بریتیە لە لە دروستکردنی ئینسانیەت و بەقای ئینسانیەت و مانەوەی ئینسانیەت لەسەر زەویە شتێکمان هەیە پێ وترێ عشقی شەهوانی تەبەن ئێمە لە دیقەتتان دابێت لە عامی وڵاتی خۆمانە حتا لە بابەتی مەسائلی خۆشەویستیە خۆشەویستی و جنس تێکەڵ کراوە ئینسان کە کەسێکی خۆش ویست خۆشەویستی لە پلەیەکی زۆر گەورە بچووکترین زەرەر لە بەرامبەرەکەی نادا ئەڵێن جارێک لەیلا بە مەجنون ئەڵێت ئەڵێ بۆ سەیرم ناکەی ئەفەرمێ ئەڵێ ئەویش لە بەرامبەرا وتی وتی ئەم برژانگانی چاوم ئەترسم بریندارت کە بۆیە سەیرت ناکەم تەسەور کە ئەمە پێ ئەڵێ مەعانی خۆشەویستی بچووکترین زەرەر لە بەرامبەرەکەی نادا ئەی ئەگەر پرۆسەکە بریتی بوو لە مەسئلەی شەهوەت ئەو ناکاتە خۆشەویستی هیچ مەعنایەکی خۆشەویستی تیا نییە بۆیە جاری وا هەیە ئەو کەسانەی کە بەناو خۆشەویستی ئەکەن لە ئەمڕۆ کە مەسائلی جنسە کە جنسەکە کاڵ ئەبێتەوە یەکەم جار شەبەقی جنس هەیە لە بەین دوو کەسەکە دوای وردە وردە هەردووکیان تاقەتیان نامێنێ ئینجا هەردوویان لە یەک خۆیان لە یەکتر ئەدزنەوە تووشی مەشاکیل ئەبن لەگەڵ یەکترا بۆیە ئەمە پێوتە عشقی شەهوانی ئەم وای ناو لێ ناوە ڕاغبی ئەسفەهانی ڕەحمەتی خوای لێ ئەفەرمێ ئەمە عشقی شەهوانیە ئینسان کە تووشی ئەفەرمێ ئەو کەسەی کە تووشی عشقی شەهوانی ئەبێ ئەفەرمێ ئەحمەقیشە و جاهیلیش هەم نەزانە هەم حمقێک هەیە جۆرێک لە شێتی لە مێشکیا لە زیهنیا هەیە چونکە لە ئینسانیەت دەمەیەتە خوارەوە چونکە ئەم تێنەگەیشتووە لەوەی جاهیلە بەوەی بۆچی جیماع خوای گەورە خەلقی کرد و بۆچی ئینسانەکانی ئاوا کرد ئەفەرمێ ئەویش لەبەر ئەوەیە کە ئینسانەکان بەقای نەسلیان هەبێ بمێننەوە نەک لە پێناوی ئەوە یەکتر بخەڵەتێن لێرە سبحان الله فەلسەفەیەکی زۆر عەزیم باسەکە ئەفەرمێ خوا زیرەکی داوە بە ئینسان بۆ پاراستنی ئینسانیەت ئەڵێ کەچی جاری وایە ئەم ئینسانە زیرەکیەکەی خۆی بەکارەهێنێ لە پێناوی خەڵەتاندنی بەرامبەر لە پێناوی عشقی شەهوانیە زۆر زیرەکانە ئەفەرمێ لە زەمەنی سولەیمان عەلەیهی سەلام ئەڵێ دوو چۆلەکە بەرامبەر بە یەک وەسا بوون دانێ نێر و دانێ مێ ئەڵێ نێرەکە ئێوە دەی وەڵاهی شوم پێ بکەی یەکی نەبوو ئەکەمەوە خانوویەکی ئاوا هێلانەیەک ئەچم تاڵێک ئەیەنم زیو بێ تاڵێکیش ئاڵتون بێ وای ئەڕازێنمەوە وای لێ ئەکەم ئەڵێ سولەیمان عەلەیهی سەلام فەرمووی شاهیدی ئەم لە بەردەم خوایە هەرچی عاشقە درۆزنە باشە یعنی یەت بەرامبەرەکە چی ئەکا یعنی سەد درۆ ئەکا باشە کە ئەنەما نەیکردووە تەسەوەر کە جاری وە هەیە لە مەسەلەی عشقی شەهوانیە هەردوو بەرامبەرەکە چ ئافرەت چ پیاو ئەنواع وەسیلە بەکارئەهێنێ بەخۆی نازانێ خۆی وا تەسەور ئەکا ئەمە مەقامی خۆشەویستیە بەڵام مەقامی فێڵە خوا ئەو عەقڵەی پێداوی خۆتی پێ ئەشاریتەوە محاوەلە ئەکەی دۆستێکم ئەیو ئەیو چوو بووم لەسەر هینەکەم لەسەر مۆبایلەکەم ئەیو چەند دانە هینم دانابوو ڕقەمی سڕیم دانابوو ئەیو ئەگەر ئەمەیانی بکردە دووەمی بۆ نەئەکرا و سێمی بکردە چوارەمی بۆ نەئەکرایەوە ئەڵێ لەسەر هەموو شتێکی دام نابوو ئەڵێ ڕۆژێ خێزانم ئەڵێ نازانم چۆنی زانی ئەڵێ هەر هەمووی کردبوو ئەڵێ کە سەیری کردبوو ئەمانە وتی ئەو پیاوە کە ئەو هەموو ڕقەم و شتە بچیە داوناوە ئەوانە ئەی وتم وەڵی هەموو عەقڵی خۆم بەکارهێناو بۆی لە تۆی بشارمە بەڵام ناشارێت خوا ویستی کەشف بکە کەشف ئەکە باشە تەسەور کە مەسەلەن زیرەکیەکە کە خوا پێ عەتا کردووە ئەچێ لە چیا سەرفی ئەکا بەینەما بێ ئەم زیرەکیە لە مەقامێکی ترا سەرف کرێ خۆ ئەگەر ئەم زیرەکیە لە مەقامی خۆشەویستی و مەحەبەت و بنیاتی ماڵ و ئەمانە سەرف کرێ ئەم پیاوە پیاوێکی زۆر عەزیمە ئەم ئافرەتە ئافرەتێکی زۆر عەزیمە بەڵام هاتووە لە چیا؟ ئەم ڕەحمەتەی خوا، ئەم عەزەمەتەی خوا کە پێی عەتا کردووە هاتووە لە شتێکی زۆر بچووکا سەرفی کردووە. بۆیە ئەم بابەتە زۆر پێم گرنگە کە ئینسان ئەهدافی خۆی حەتتا لە مەسائیلی جیماعا دابنێ. عولەما فەرموون بەتایبەتی حوکەمای کۆن ئەڵێن ئەگەر خوا جل جلالە مەسئەلەی بەقای نەسل مانەوەی ئینسانیەتی لەناو جیماعا دروست نەکردایە کەسە عاقڵەکان بەهیچ شێوازێ جیماعیان نەئەکرد. ئەفەرموێ ئەگەر لەزەت و چێژیشی تێ نەکردایە باشە کەسە بێ عەقڵەکان لە ترسی مناڵ و پەروەردەی مناڵ بە حەیاتی جیماعیان نەئەکرد. بەڵام خوای گەورە هەردووکیانی تێ کردو هەم چێژی تێ کردو هەم لایەکی تریش بەقای نەسلی ئینسانی. بۆیە عەقڵەکان دائیمە لە پڕۆسەی زەواجا بیریان لە چیە بیریان لەوەیە نەسلیان مناڵیان وەچەیان چەنێک ئەمێنێتەوە تەبعەن ئینسان عومری عەقد عەقدە زۆر گۆڕانکاری بەسەرە لەو ئەچێ مەسەلەن لە سەرەتای گەنجێتیەوە حەزکا مناڵی کەم بێ بەڵام حەتا عومری زیاترە ڕۆ حەزەکا وەچەی زیاتری خۆی ببینێ تەبیعەتی ئینسانەکە بەرەو ئەو ئاقارە ئەڕوا بۆیە بەلای ئەوەوە نەسل لە هەموو شتێک گرنگترە بۆیە ئەبینی مەسەلەن جاری وا هەیە باوکێک دایکێک خەمی کوڕەکەی ئەخوا خەمی کچەکەی ئەخوا کچە زاکەی کوڕە زاکەی خەمی هەموویان ئەخوا حەزەکە هەموویان زەواج کەن بچنە ماڵی خۆیان هەموویان وەچەیان هەبێ وەچەکانیان ببینن هەموو هۆکارەکەی چییە ئەو ئەو حوبەیە بۆ بۆ مانەوەی ئینسانیەت ئیمامی غەزالی قسەیەکی هەیە زۆر عەزیمە ئەفەرمێ ئینسان بۆ مناڵی خۆی خۆشە بۆ حەزەکا مناڵی بێ ئەفەرمێ بۆنی مانەوەی خۆی لەسەر زەویە لە مناڵەکە ئەیکا بۆنی بەقای خولد لەسەر زەویە و مانەوە لە وەچەکەی خۆی ئەیبینێ ئەڵێ بۆیە کە وەچەی نابێ زۆر زەحمەتی ئەبینێ دڵی بێتاقەت ئەبێ وەڕس ئەبێ ناڕەحەت ئەبێ حەز ئەکا بەوەی کە وەچەی ببێ لە پێناوی چی لە پێناوی مانەوەی خۆیە مانەوەی ذاتی ئەم هەستەکا بەقای ئەم لەسەر زەویە بەهۆی ئەولادەکانیەوەیتی. ئەم بەشە کە ڕەحمەتی خوا لە ڕاغب بێ کە باسی ئەکا بەشێکی زۆر گرنگە ئەو زەحمەتی و مەڕارەتەی کە ئینسان ئەیبینێ هەمووی لە پێناوی ئەوایە کە ئینسانیەت بمێنێتەوە وەڵا ئەگەر نا ئینسان بیرەکاتەوە تەکلیفی پەروەردەی مناڵ زۆر زەحمەتە یعنی ئێمە دیقەت بدەن لە مەسەلەی مناڵە بەشێک ئەمە ئەکەوێتە سەر باوک ئادەی خواردنی بۆ پەیا کە خواردنەوەی بۆ پەیا کە جل و بەرگ و پۆشاکی و دەی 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 یەک دنیاش دەکەوێت سەر ئەم باوکە جوهد ئەکا لەزەتیشی لێ ئەکا جاری وایە پیاوێک خەریکی کرێکاریە مانوو ئەبێ ئەو پارە پەیا ئەکا زۆر بە زەحمەت سەرفی ئەکا بۆ مناڵەکانی زۆر لەزەتی لێ وەرەگرێ چێژی لێ وەرەگرێ لە پێناوی چیا ئەو چێژە وەرەگرێ لە پێناوی ئەو بەقای ئینسانیەتە و مانەوەی ئینسانیەت و بەقای خۆی لەسەر زەویە باشە ئەمە لایەک، ئەی لاکەی تری پەروەردەکردنی مناڵ لە ڕووی مەعنەویەوە ئەزان چەند زەحمەتە. یەعنی تۆ ئەگەر دە مناڵت هەبێ تەبیعەتی هیچ دانێکی وەکو ئەوی تریان نییە. هەر یەکەیان سبحان اللە ئەڵێی لە کێوێکی ترەوە هاتوو، لە شارێکی تر و وڵاتێکی ترەوە هاتوو. هەر یەکەیان بە ڕەنگێ بیرەکەنەوە، بە شێوازێ قسە ئەکەن، سەوتیان جیاوازە، ڕەنگیان جیاوازە، بۆنیان جیاوازە. مامەڵەیان لەگەڵ خەڵکا جیاوازە لەگەڵ خۆتا جیاوازە یانی سبحان اللە پرۆسەیەکی پڕ لە ماندووبوون بۆ دایک و باوک لەگەڵ ئەو پرۆسە ماندووبوونە هێشتا ئینسان قبوڵێتی شانی ئەخاتە بەر لە پێناوی مانەوەی ئینسانیەت و دروستبوونی ئینسانیەت ڕەحمەتی خوا لە ڕاغب بێ لە دوای ئەم پرۆسەی زەواجە کە باسێکە باسێک ئەکات باسی عیفەت تەبعەن عیفەت لە زمانی کوردی و لە زۆرێک لە کتێبەکانا بە پاکداوێنی لێکدراوەتەوە. زۆر هەڵەیە، چونکە عیفەت تەنها پاکداوێنی نییە. هەرچی مەلەذاتی ئینسان هەیە کە ئینسان خۆی لێ گرتەوە پێی وترێ عەفیف. لە دوعاکانا اللهم انی اسألک العفاف، خوایە داوای عیفەتت لێ ئەکەم، پاکداوێنیت لێ ئەکەم. هەوەی کە شەهەواتی بەتنە سکە، ئەوەی شەهوات با بڵێن لەزاتی فەرجە، ئینسان کە خۆی لە هەردووکیان گرتەوە زۆر بە تۆکمەیی پێوتێ کەسێکی عەفیفە. کەوابوو عەفیف کەسێکی پاکە خۆگرە لە بەرامبەر شەهوەتە ئاژەڵیەکانە. تەنانەت ئەگەر کەسێک لە قسە خراپەکان خۆی ئەگێڕێتەوە عەفیفە ئەو کەسە. کەسێک خۆی ئەگێڕێتەوە لە هەڵپە بۆ دونیا بۆ سەڵتەنەت بۆ چی بۆ چی هەمووی بە کەسەکە پێوتێ کەسی عەفیف. قەناعەت و زوهدمان هەیە. تەبعەن ئەوانە بۆیە بە سەریعی بە سەریان ڕۆم پێشتر هەم باسی کردوونەتەوە دووبارەی ئەکاتەوە. قەناعەت و زوهدمان هەیە. تەبعەن ئینسان کە ئەبێتە زاهید پلەیە لە ئینسانە. پلەی زوهد سەرەتاکەی ئەهلی تەسەوف فەرموویانە لە چیەوە بەدەست لە قەناعەتەوە ئینسان قەناعەت پەیا ئەکا وردە وردە ئەکاتە پلەی زاهیدین. زوهد ئەوە نییە کە تۆ هیچت نەبێت جلێکی شپرز و شەڕ لەبەر کەی نا لەوە ئەچێ کەسێک هەبێ زۆر دەوڵەمەند بێ زۆریش زاهید بێ زۆر فەقیر بێ بەڵام متەکەبیر بێ نا زوهد ئەوەیە ئەم سەروەت و سامان و دنیا و هەرچی هەیە لەم گەردوونە هەمووی بخەرە دەست نەیخەیتە دڵت ئەوە ئەکاتە زوهد. یانی ئێمە عەبدوڕەحمانی کوڕی عەوف حەیاتی ئەخوێنینەوە چەند دەوڵەمەنە لە ڕیوایەتێکا ئەفەرمێ فەرمێ کە وەفاتی کرد پارچە ئاڵتونێکی زۆر گەورە کە کۆی کردبوو هێنایان ئەڵێ بە هیچێ پێیان نەئەشکا پاچوانیان هێنا دەستیان کرد بە لێکردنەوەی پارچە ئاڵتونی گەورە گەورە ئەوەندە دەوڵەمەند بوو بەس زاهیدین حسابە یەکێ لە مبەشرین بجەنە ئەوانەی کە مژدەی مبەشەران مبەشەران بە جەنەت و بەهەشت مژدەی بەهەشتیان پێ دراوە. عوثمانی کوڕی عەفان بە هەمان چەشن، ئەوبەکری سدیق بە هەمان چەشن، دایکمان خەدیجە علیە السلام بە هەمان چەشن، ئەمانە ماڵیان زۆر بوو بەس هەمووی لە چکیانا بوو، لەناو دڵیانا نەبوو. لەوە ئەچێ کەسێکی فەقیر هەزار دیناری هەبێ بەڵام هەزارەکە لەناو دڵیایەتی لە زاهیدین ئەچێتە دەرەوە. ئەمی تریش ئەملاکێکی زۆری هەیە لە دەستیایەتی لە دڵیا نییە هەر بە زاهیدین حیساب ئەکرێ. بۆیە قەناعەت سەرەتایەکە کە ئینسان قەناعەتی کرد بەو بەشەی کە خوا پێی داوە سەرەتایەکە بۆی بەرەو زوهد بڕوا. کۆتا شت کە باسی ئەکا باسی وەرع ئەکا ئەفەرمێ شتێکمان هەیە بە ناوی وەرع ئەفەرمێ وەرع تەبعەن ئێمە شتێکمان هەیە پێوتێ شەرع شتێک هەیە پێوتێ وەرع شەرع یاساکانی شەریعەتە کە بۆی داناوی وەرع لەوانە تەجاوەز ئەکا بەنمونە لەوە چێ کەسێک لە ئێمە مەسەلەن بڵێ خۆ ئەگەر ئینسان خۆی بشوە سێ جار ئاو زیاتر بەکار بێنێ ئەمە پێ ئەوترێ ئایا لە ڕووی شەرعەوە دروستە باشە سێ جار چوار جار پێنج جار ئاوی بەکارهێنا ئەڵێن دروستە ئەی لە ڕووی وەرعەوە باشە ئەم کەسە ئایا وەرعی کردووە؟ نەخێر وەرعی نەکردووە کەوابوو وەرع بریتیە لەوەی کە سنوورە شەرعیەکان کە تۆ بۆ تۆ دیاری کراوە حەتا بە حەڵاڵ و حەرام تۆ هێشتا لەوانە دەست ئەگریتەوە خۆت ئەپارێزی شتێک گومانی تیایە ئیحتیمال لە ڕووی شەرعیشەوە دروست بێ خۆتی لێ ئەپارێزی کەوابوو وەرع قووەتێکی زۆر زیاتر بە ئینسان ئەدا لە زۆر حەڵاڵ خۆی ئەپارێزێ لە پێناوی ئەوەی نەکەوێتە ناو حەڕامەوە. لە زۆر حەڵاڵ خۆی ئەپارێزێ لە پێناوی ئەوەی نەکەوێتە ناو حەرامەوە. ئەم بابەتی وەرعە باس ئەکات و ئیتر کۆتایی بەم بەشەی کە پەیوەستە بە شەهوەتی ئینسانەوە کۆتایی پێ هێنێ. کۆتایی ئەم باسی شەهوەتەی بە ئەم شتانە باس کرد، عەفافی باس کرد، قەناعەتی باس کرد، زوهدی باس کرد لەگەڵ وەرع. کۆنترۆڵی ئینسان لە بابەتە شەهوانیەکانە بە چی ئەبێ بەم چوار شتە بێ ئەگەر بێت و کەسەکە هەمیشە بیری لە عەفافیەتی خۆی بێ خۆی بپارێزێ عولەما ئەفەرموون هیچ شتێک نییە لە ئینسانە لەزەتەکەی بە ئەندازی عەفاف گەورە بێ خۆپارێزی ئینسان گەورە بێ ئەفەرموون کەسێک تێئەگا لە مەعنا و لەزەتی عەفاف کە عەفافی لەدەست دابێ کە هەڵەیەکی کردووە عەفافی خۆی لە دەست داوە ئینجا هەست دەکا بەوەی کە چ چێژێکی گەورەی لە دەست دا چ نیعمەتێکی گەورە بەسەریەوە بوو لە دەستی دا. مەسائیلی قەناعەتیش ئینسان بە غەیری قەناعەت هیچی بۆ نایە. هەن ئینسان مەسەلەن ئەگەر قەناعەتی نەبێ مەسەلەن حەسوود بێ هەمیشە چاو ببڕێتە شتی خەڵک و هەوڵ ئایا چی زیاد دەکا؟ هیچ زیاد ناکا. لە کوردیە وتویانە بە بە حەسادەت وتویانە ئێرەیی تەبعەن ئێرەیی کەلیمەیەکی دەقیق نییە بۆ حەسادەت حەسادەتێکی چاک لەوە ئەچێ بەکار بێ باشە بەڵام بۆ خودی حەسادەت وەکو هەم غەزالی باسی کە هەم ڕاغیبش پێشتر باسی کردووە خودی حەسادەت ئایا هیچ بە ئینسانەکە ئەبڕێ ئایا حەسوود کە چاو ئەبڕێتە ماڵی کەسی ئایا هیچ بۆ ئەم دێ هیچ بۆ ئەم نایە لەوە چێ سەلبی نەعمەت لەو ببێ بەڵام ئایا هیچ بۆ ئەم دێ هیچ بۆ ئەم نایە بۆیە ئەفەرمێ ئەفەرمێ حەسادت لە عیلما باشە لە خوێنی قورئانە لەمانە دروستە بۆچی حەسادت کە حەسادی دروست کامەیە حەز ئەکەی خوا نەعمەتەکەی ئەو بپارێزێ تۆش هاوتای ئەو ببیتەوە ئەو مەعنای ئێرەییە یانی تۆ حەزەکەی تۆش وەکو ئەو بی نەک ئەوەی لەو وەربگیرێ و بڵێ وەڵا یە بۆ لای من چوو قەت نایە بۆ لای تۆ کە لەو وەرگیرایە خوا ئەزانێ ئەو ڕزقە ئەبێتە ماڵی کێ و لە کوێیا سەرف ئەبێ و ئەدرێ بە کێ بۆیە قەناعەت زۆر گەورەیە حەتا ئینسان قەناعەتی زیاتر بێ. ولا تمدن عینیک الی ما متعنا باشە یعنی خوای گەورە بە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەفەرمێ چاوەکان سەیری ئەوە نەکا ئەو نیعمەتانەی داومانە بەوان زهرة الحیاة الدنیا لنفتنهم فیه باشە ئەوە جوانەکانی دنیا پێمان داون بۆ ئیمتیحانیان کەین ئەوە مایەی ئیمتیحانە قەناعەتت هەبێ بەوەی کە خوای گەورە پێ عەتا کردووی مەسئەلەی زوهدیش بابەتێکی زۆر گەورەیە ئینسان بەڕاستی ئەم دنیایە کە ئەیبینێ خۆی بە خاوەنی نازانێ ئەم شوێنەی کە ئێستە ئێمە تێیا دانیشتووین خوا ئەزانێت چەند کەس لەسەر ئەم شوێنە ژیاوە مێژووی ئەم شوێنە چۆنە ئایا چەند کەس زۆر لە ئێمە ئازاتر پیاوتر جوانتر کەسایەتی گەورە گەورە بۆتە خاوەنی ئەم شوێنە بەجێشی هێشتوو کەسی خاوەنی سەرزەوی نییە ئیتر تۆ بۆ سەرزەوی ئەخەیتە ناو دڵی خۆت کاتێک کە تۆ خاوەنی نیت وە وەرعیش ئەوەیە بەڕاستی ئینسان وەرع کە لە زۆرێک لە حەڵاڵەکان خۆی بپارێزێ نەبادا بکەوێتە ناو حەڕامەکان داوامە لە زاتی پاکی پەروەردگار لێی ئەپاڕێینەوە لێی ئەلاڵێینەوە خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت ئیمانمان سەلامەت کە خوایە ئیمانمان سەلامەت کە خوایە ئیمانمان سەلامەت کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت لە سەرجەم گوناهەکانمان ببورە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بە ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت هەموو گرفتەکانمان چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان گرفتێکی هەیە بۆ چارەسەر کە ئەومان دڵی نائارامە ئارامی کە ئەومان ماڵی نائارامە ئارامی کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت گرفتەکانمان بۆ چارەسەر کە یا رب العالمین ئیلاهی بۆ یەک چرکەسات مەماندەرە دەستی خۆمان خۆت سەرپەرشتی کارەکانمان کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت خۆت سەرپەرشتی کارەکانمان کە خۆت بمان پارێزە خۆت دەروی خێرمان لێکەرەوە ئیلاهی نێوچەوانمان بگرە بۆ خەیر نێوچەوانمان بگرە بۆ ئیستیقامەت لەسەر ئەم دینە پاکە شیرینە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی هاوەڵ و ڕەفیقانمان ببورە لە گوناهی خۆشەویستانمان ببورە تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت هەر کەس پیاوەتێکی لە ژیانا لەگەڵا کردوین خوایە لە گوناهیان ببورە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ئەگەر کەسێ غەیبەتی کردوین خوایە لە گوناهی ببورە غەیبەتی کەسێکمان کردوە خوایە لە گوناهی ببورە کەسێک زوڵمی لێ کردوین خوایە لە گوناهی ببورە زوڵممان لە کەسێک کردوە خوایە لە گوناهی ببورە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە یا اکرم الاکرمین بەخوا پەروەردگارا ئێمە ئەزانین نوێژێکی کرچ و کاڵ بۆ تۆ جێبەجێ ئەکەین بەڵام ئەزانین یا ئیلاهی تۆ زۆر بە ڕەحمی عەفومان ئەکەی قەبوڵمان ئەکەی قەبوڵمان کە لای خۆت یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕزقێکی حەڵاڵی پاکمان پێ عەتاکە داوات لێ ئەکەین یا ئیلاهی قەرزی سەرشانمان سووکە ئەومان قەرزارین قەرزەکان لەسەر شانمان سووک کە ڕزقی حەڵاڵمان زیاد کە حەرام لە پێش چاومان ناشرین کە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەراممان مەکە یا رب العالمین خوایە گیان شیفای نەخۆشیەکانمان بدە نەخۆشیە مادی و مەعنەویەکان شیفامان بدە ئەو نەخۆشانەی زانیومانە و نەمانزانیوە شیفامان بۆ بنێرە یا رب العالمین ئیلاهی کۆمەڵێ نەخۆش داوای دوعای خێریان لێکردوین ئیلاهی بەخوا تۆ خۆت ئەزانی ئێمە خاوەنی هیچ نین بەڵام ئەوان حوسنی زەنیان بەرامبەرمان هەبوو وە ئێمەش دوعاکان بەرزەکەینەوە خوایە شیفای نەخۆشەکانیان بدە یاڕەب وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کا.